قەت لە دنیادا نەبوو بێجگە لە ناخۆشی بەشم، مات و داما و پەشێ و بێکەس و چارە ڕەشم. سەردەمێک ئاوارە بووم و ماوەیەکیش دەست بەسەر، نەمدی ڕووی ئاسوودەی هەر تووشی گێرە و قەڕقەشم. دابی کوردی وایە کەس لاگیری لێ قەوماو نییە، بۆچی سەر کۆنەی بکەم لێم زیزە یاری مەهوەشم. تیغی بێمەیلی و جەفای ئەو نازەنینە دڵڕەقا، جەرگی لەت کردم بەجارێک ئەنجنیویە سینەشم. کوشتمی و شەشخانی ئومێدی لە من گرتن حەریف، مۆرە هەڵداوێم و بێهودە بە هیوای دووشەشم. نابینی زەردە لەسەر لێوی کەسێ لەم شارەدا، گەرغەم و دەردی دڵی خۆمیان بەسەردا دابەشم. خۆشەویستی گۆشەکەی تەنیایی هەر ئەژنۆکەمە، بۆیە ڕۆژ و شەوەها گرتومەتە نێو باوەشم. نایەڵێ دوژمن بە ڕەنگە زەردەکەی من پێکەنێ، تا دەمی مردن ئەمن مەمنوونی فرمێسکی گەشم. شاعیرێکی ڕاست و یەکڕووم و فیداکار و نەبەس، کوردە محتاجی مەحەگ نیم زێڕی بێغەل و غەشم.